لەم ڤیددیۆیەدا بۆتان ڕوونەکەمەوانێت چی ئەبێتە هۆی ئازاری گەدا و ئەگەر ئازارێکی گەدی بەسییتمان هەبێ یاخود قوڕحی مەعیدەمان هەبێ چۆنی بە ئاسانی چارەسەریکین ئەگەر هەتا ئێستا سبسکرایب نەکردو بۆم کەناڵە سبسکرایب بکە بۆی بابەتی پزیشکی بە سوودی لەم جۆرە ئەفتانە لێکی زناچێت بەخێر بێن بۆم کەناڵە من دکتۆر شارۆن نەقارم پزیشکی گشتی و هەڵگری بڕوانامەی بەکالۆریۆز لە هەناوی نەشرگەری گشتیدا ئازاری گەدا زۆر باوە و زۆر کات بەهۆی هەوکردنی دیواری گەدەمانەوەیە و هەندێک کات بەهۆی قوڕحی مەعیدەوەیە کە ئەمیش بەهۆی بەکتریاوە دروست دەبێت قوڕحی مەعیدە بە کوردی واتە برینی دیواری مەعیدە کە دەکرێت ئەم حاڵەتە ئەگەر ئیهمال بکرێ خراپ ببێ وا بکە دیواری مەعیدەمان کون ببێت ئەو شتانی وا دەکات گەدەمان هەو بکات یاخود ئیلتیهاب بکە بریتین لە زۆر خواردنەوەی کحول بەکارهێنانی دەرمان بە تایبەتی دژە ئیلتیهابات وەکو ئاسپرین و ئایبوپرۆفین ناسراوە بە پرۆفین بەرەوپێشچوونی تەمەن جگەرە کێشان سترێس و قەلەقی زۆر نەخۆشی بەرگری تاکەکەسی و هەوکردن بە ڤایرۆس خواردنی دەرمانی کۆرتیکۆستیرۆی یاخود ستیرۆی دەکەن یاخود خواردنی خۆراکی پیس لە هەندێک حاڵەتدا ئازاری مەعیدە یاخود ئازاری گەدە و ئازار لە بەشی سەرەوەی سکماندا نیشانەیە بۆ کۆمەڵێک نەخۆشی وەکو لە بەساڵاتواندا دەکرێت ئازاری گەدە یاخود مەعیدە نیشانە بێ بۆ جەڵتەی دڵ هەروەها ئازاری مەعیدە دەکرێت نیشانە بێ بۆ نەخۆشی پەنکریاس نەخۆشی جگەر نەخۆشی زراو و نەخۆشی دوانزەگرێ ئەگەر هەوکردن یا ئیلتیهاباتی گەدەمان هەبێ چی نیشانەیەکمان تیا دەرەگەوێت نیشانەکان بریتین لە دڵتێکەڵ هاتن ڕشانەوە هەستکردن بە تێری و کەمبوونەوەی ئیشتیهای خواردن کەمبوونەوەی هەرسکردنی خۆراک و غازات ئازار لە ناوەڕاستی پشتدا و ڕەشبوونی پیساییەکەمان و داوەزینی کێشمان ئایا تۆ قەت ئازاری گەدەت هەبووە لە خوارەوە لە کۆمەند بنووسە بەڵێ ئایا پێویستە کا بچین بۆ لای دکتۆر بۆ تەشخیسکردنی حاڵەتەکە و کەی بچین زۆر کات کە دەزانین هۆکاری ئازاری گەدەکەمان چییە بۆ نمونە زۆر جگەرە کێشان زۆر کحول خواردنەوە بەکارهێنانی دەرمانی قورس یاخود خواردنی خۆراکێکی پیس ئەوە خۆمان نتوانین بە ئاسانی لە ماڵەوە بەبێ یارمەتی دکتۆر چارەسەری خۆمان بکەین تۆ زەگیتر پێتان ئەڵێم چۆن بەڵام هەندێکات کە ئازاری گەدەکەمان نەزانراوە و ئازارەکەی کۆتایی نایەت و هەتا بێ ئازارمان خراپترە بێت باشتر وایە لەژێر چاودێری پزیشک دابین چۆنی بزانین قوڕحی مەعیدەمان هەیە یا هەوکردنێکی بەسییتی گەدە سەرەتا لە خۆت بپرسە ئایا ئازارەکە لە بەشی سەرەوەی سکدایە ئەگەر جوابەکەی بەڵێ بوو بزانە ئەزانی هۆکارەکەی چییە ئەگەر جگەرە کێشیت یا کحولت زۆر خواردوەتەوە یا خواردنی پیست خواردەوە یا دەرمانت بەکارهێناوە ئەوە ئازانی هۆکارەکەی چییە ئەگەر نەتزانی ئەو پێویستە سەردانی دکتۆر کەیت و ئەم پشکنینانە بکەیت فەحسی خوێن و فەحسی پیسایی بۆ دیاریکردنی بەکتریای مەعیدە یاخود هێلیکۆبەکتەر پایلۆری فەحسی ئەنزیماتی جگەر و سۆنەری سک هەروەها لە هەندێک حاڵەتدا نازووری گەدە و دوانزەگرێ ئەمانەش بەپێی سەختی حاڵەتەکەت دکتۆر بۆ دیاری دەکات کامایان بکەیت ئەگەر هۆکارێکی زانراو هەوکردنێکی بەسییتی گەدەی بۆ دروست کردین چۆنی چارەسەری بکەین زۆر کات هەوکردنی گەدە بەهۆی بەکارهێنانی دەرمان و یا زۆر کحول خواردن و یا خواردنی پیسەوە خۆی لە ماوەی یەک بۆ سێ ڕۆژدا دەڕوات و نامێنێت و باش دەبێت لەگەڵ ئەمەدا بۆ ئەوی نیشانەکانت باشتر ببێت و ئازارت کەم بێت ئەم خاڵانە پێڕۆ بکە ترشی تونی سوێری و چوری حتا گەدەت باشتر بێتەوە مەخۆ کەحول تەرک بدە جگەرە تەرک بدە هەروەها لەم حاڵتانەدا خواردنی حەبی دژە ترشەڵۆکی مەعیدە وەکو زۆڵپان دەکرێت یارمەتی دەربێت بۆ ئەوی نیشانەکانت باشتر ببێت و زووتر چاک ببیتەوە بەڵام ئەگەر فەحسی پیساییمان کرد و هێلیکۆبەکتەر لە مەعیدەمانە هەبوو پۆزیتیڤ بوو ئەوا پێویستە لەگەڵ حەبی دژە ترشەڵۆکەکەیە وەکو زۆڵپانەکە دوو دژە بەکتریاش بەکاربێنی کە ئەو دکتۆر بۆمان دیاریەگات چۆنیش بیخۆین ئەو پێمان ئەڵێت بە پێچەوانەوە ئەگەر بەدەمیەوە نەچین حاڵەتەکەمان خراپتر دەبێت و دەکرێت بێتە هۆی کونبوونی مەعیدەکە ئەمەش ئیمەرجەنسیەک و دەکرێت وا بکات ژیان لەدەست بێین ئەگەر سوودت لەم ڤیدیۆیە وەرگرت بیرت نەچێت لایکی ڤیدیۆکە بکەی و سەبسکرایب بکەی بۆ کەناڵەکە هەتا ڤیدیۆکانی داهاتوو ملکیز نەچێت بە هیوام لە باشترین تەندروستییا بن
بۆ ئەوەی زوو چاک بیتوانێ و نیشانەکانت خاو بێتەوە لە کاتی بوونی هەوکردنی گەدە و ئازاری گەدە ئەم خواردن و خواردەوانە مەخۆ قاوە کەحول ترشەمەنیەکان وەکو ئاوی لیمۆ شەربەتی میوە خواردنی چەور خواردنە سوورە و کراوەکان خواردنەوە غازیەکان خواردنی تون قەڕنابیت و بڕۆکلی پیاز و سیر و کەلەرم پاستا و خواردنی جۆ زەیتون و گەنمەشامی و زیاتر ئەم خۆراکانە بخۆ گێزەر فاسۆلیا پەتاتە سپێناخ ماسی مریشکی بێ پێست و هێلکە